ئێمە وەکو کارمەندانی تەندروستی هەڵەبجە هیچ گرفتێکی شەخسیمان لەگەڵ بەڕێز دکتۆر ئازادا نییە وەکو بەڕێوەبەری گشتی و هاوپیشە و هاو خەباتی ئیشی تەندروستین بەڵام کە دکتۆر ئازاد لێوا ئیشەکات وەکو بەڕێوەبەرێکی گشتی ئەبێت چەترێک بێت بەسەر هەموو کارمەندانی تەندروستی و پزیشکەکانەوە بۆ حلکردنی مەشاکیلەکانیان بۆ ئەوەی هیچ سلبیاتێک لە سێکتەری تەندروستیا ڕوونەدات. بەڵام لە ماوەی ئەم دوو ساڵەی ڕابردوودا سلبیاتی زۆر ڕووی داوە، تاکڕەوی زۆر ڕووی داوە و بڕیاری نابەجێی زۆر ڕووی داوە کە سەپێنراوە و خۆسەپێنی تیا جێبەجێ کراوە، بەدی کراوە بەسەر کارمەند و بەسەر دکتۆرەکاندا و ئەمەش بووە بەهۆی نیگەرانی کارمەندانی تەندروستی و پزیشکان بە گشتی. ئێمەش وەکو کارمەندی تەندروستی هەڵوێستی ئەومان هەبووە لە بەرامبەر ئەو تاکڕەویانە و قۆرخکردنی دەسەڵاتە پەیامی خۆمان پێگەیاندووە، بەڵام گوێمان لێ نەگیراوە و گوێی لێ نەگرتوین و لە ماوەی ئەو دوو ساڵە یانزە لیژنەم بۆ بەڕێوە بردووە بە ئەندامێتی و بە سەرۆکایەتی لیژنەکان کە کارم تیا کردوون، لەگەڵ ئەوەشا پاش ئەو شتانە ناوی زڕاندووم، تەشیریشی پێکردووم. و بە بەڵگەوە ئەمانەی لەگەڵا کردووم و ئێمە بۆ مەسڵەحەتی شارێک و بۆ مەسڵەحەتی عام ئیشمان کردووە و بەردەوامیش ئەبین ئەیکەین. دکتۆر ئازاد بە گومانەوە سەیری ئیشەکانی ئێمەی کردووە بە دکتۆر و بە کارمەندۆ. ئەو کارمەندەی کەوا ڕۆژێک لە ڕۆژان بێت و بە دکتۆر ئازاد بڵێ ئەوە وا نییە یا پۆستێکی بۆ نەکا یا لایکێکی بۆ نەکا، دکتۆر ئازاد ئەیخاتە حەڵقەی ئەو کەسانەی کە نەیاری ئەون. ئەمەش لە سێکتەرەکانا بە تایبەتی خزمەتگوزاریەکانا نەشیاوە و نەگونجاوە و خزمەتەکان بەرەو دواوە ئەبا بەڵکو ئیفلیجیشیان ئەکات وەکو ئێستا لە هەڵەبجە خزمەتی تەندروستی 80% ئیفلیج بووە. دکتۆر ئازاد ئەم پەیامانەی پێگەشتووە بەڵام بەداخەوە ڕۆژ لە ڕۆژ زیاتر یعنی لوتی بەولاوە کردووە هەستاوە عقوبەی کارمەندی داوە نقلی کردوون بە ناوی جیاواز لە شێر تەشهیر کردنا کە گوایە ئەو کارمەندانە ئیشیان نەکردووە کە گوایە ئەو کارمەندانە لە نێو نەخۆشخانەی تەواریا لە فرێکەوتنا خەریکی دۆبینە و خەریکی گڵۆبەڕژە خواردن و خەریکی خەون و خەڵکێکی داناوە لە دەرەوەی نەخۆشخانی فریاکەوتنەوە بە تەشیرکردنی ئەو کارمەندانە تەشکیلکردنی کارمەندانی تەندروستی سوکردنی ئیشی کارمەندانی تەندروستی و ئەمەش بووەتە هۆی زیاتر دڵ ناڕەحەتکردنی ئەو کارمەندانە و ساردکردنەوەی ئەو کارمەندانە نقلی کردوون کارمەندمان هەیە 20 ساڵ خزمەتی هەیە 15 ساڵ خزمەتی هەیە 30 ساڵ خزمەتی هەیە نقلی کردوون بۆ جێگایەک وەکو عقوبەیەک و کارمەندی چالاک و ڕێک و پێک بوون لە ناو نەخۆشخانەی فرێکەوتنا بەو پەڕی جورئەت و جوانەوە خزمەتی نەخۆشیان کردووە. ئەو پزیشکە بەڕێزانە هاوپیشە و هاوڕێی منن، هیچ کێشەیەکی شەخسیم لەگەڵ کەسیان نییە، هەموویان برا و خۆشەویستی منن، بەڵام تەنها لە نیگەران بوون لە هەندێک دەوام، بە نموونە نەخۆشخانەی بەرکەوتوانی چەکی کیمیاوی کە خۆی بە سیستەمێک دانراوە، پێشووتریش وەزارەتی تەندروستی پزیشکی تایبەتی یاخود ژمارەیەکی پزیشکی بۆ بە میلاک بۆ ناردووە، لەو نەخۆشخانەیە هەندێک نیگەرانیان هەبوو لەوەی کە دەوامیان زیاد بێت یاخود هەندێک شت کە بەدڵی خۆیان نەبێ، من دەرگام بۆ ئاواڵا کردوون هەر ڕێنماییەکیان هەیە یاخود هەر پڕۆگرامێک و سیستەمێک بە باش دەزانن دەتوانن پێکەوە بە هەماهەنگی جێبەجێی بکەین لە خزمەتی نەخۆش و بەرکەوتوانی چەکی کیمیاییدا بێ و هەندێکیشیان پێشووتر داوای گواستنەوەیان کردووە بۆ سلێمانی من لەگەڵ هەندێکیانم کە ماوەی یاسایی خۆیان تەواو کردووە پێویستەکە بگەڕێنەوە ڕاستە بەڵام لەبەرەوەی کە بەشەکان لێرە زیاد بوون هەڵەبجە بەدەر لەوەی کە لە ساڵانی پێشوو ژمارەی پزیشکی زیاترە بەڵام ناتوانین ئەو سترێسە لەسەر خۆمان ئەوە بکەین بە ناردنەوەی هەندێک لەو برادەرانە زەخت لەسەر ئێمە دروست دەبێ خزمەتگوزاریە تەندروستیەکان ناتوانین بەو شێوەی کە شایستە بێ بە قوربانیەکانی شارەکە و بەرکەوتوان و بەگشتی دانیشتوانی هەڵەبجە بگەینین ئەوان لە ترسی ئەوە ئێمە نەمانتوانیوە هەندێکیان نەقڵ بکەینەوە لە ئێستادا ئێمە داوامان کردووە لە هەم لە وەزارەت هەم لە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی بۆی ئاڵوگۆڕێک بەو پزیشکە تازانەی کە لە سلێمانی تەخەڕوجەکەن بێنە ئێرە و پزیشکە بەڕێزانەی کە ماوەی یاساییان تەواو بووە بگەڕێنەوە بۆ سلێمانی. نا بە هیچ جۆرێک گواستنەوەی کارمەند وەکو سزا بەکار نەهێنرا و ناشهێنرێت و بۆشمان نییە بەکاری بێنین ئەمە یەک دوو سەبارەت بەوەی کە من تاکڕەو بم لە بڕیارەکانما من تا ئێستا هیچ پڕۆژەیەکم من تا ئێستا هیچ پڕۆژەیەکم بە ڕەسمی پێ نەگەیشتووە بۆی گەنگەشەی بکەین لە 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 هەر بەشێک لە بەشەکان. بۆ ئەوەی بتوانین لێرە وەکو هاوپیشە، وەکو هاوکار بۆ سەرخستنی کەرتی تەندروستیەکە و پتەوکردنی کەرتی تەندروستی بتوانین پێشی بخەین. لە ئەگەری دەستنەکەوتنی پڕۆژەیەکا بۆ من یاخود هیچ نووسراوێک نەبێ کە من پڕۆژەیەکم ڕەفز کردبێ، ناتوانی تاکڕەوی بکەی لەوەیا بکەی بە تۆمەتێک یاخود بخەیتە پاڵ یەکێک، بەڵام بەگشتی ئێمە لە هەوڵی چارەسەرکردنی کێشەکەداین. هەموویان دڵسۆز بوون، هەموویان لە قەیرانی بێ مووچەیی و کۆرۆنادا وەکو پێشمەرگە کاریان کردووە، جەنگاون لەگەڵ دوژمنێکی نادیار، بۆیە ئێستا من سوپاسیان ئەکەم بۆ ئەو هەوڵ و ماندووبوونەیان و ئەگەر یەکێکیان دڵگران کردبێت لێرەوە داوای لێبوردنی لێ ئەکەم. هەندێکیان مانیان گرتووە، ڕاستە هەندێکیان مانیان گرتووە، بەڵام کەرتی تەندروستی لێرە نەوەستاوە، خزمەتەکان بەردەوامە، رێکاری یاسایی بەرامبەر ئەو کەسانە ئەگرینە بەر کە لە حاڵەتی گیانلەدەستدانی هەر هاوڵاتییەکدا ئێمە خشتەی ناو نەخۆشخانەکان رادەستی داواکاری گشتی ئەکەین بۆ ئەوەی پێویستەکە ئێمە ئەم رێکارە یاساییانە بکەین. ئێمە وەکو وەزارەت پێمان وتراوە کە ئەبێ ئەو رێکارە یاسایی و ئیدارییانە رووبەڕووی هەر کەسێک کە دەوامی خۆی بەجێ بێڵێت و ببێتە هۆی مەترسی بۆ گیانی خەڵک ئێمە ئەو ئیجرائاتانە ئەکەین.